ئیسا سەراوێ دگەڕێ مەتا 14 و ئیسا بۆنا گو بلا هەموو بکەون لۆتکێ و هەتاگو ئەو گەل بەردێ بەری وی دەرباسی وی ئالیێ دی ببن زۆر دا شاکردێن خوا و گاوا وی گەل بڕێ کرد چوو سەرێکیێ بۆ تەنێ دوا بکێ و دەما بۆ ئێوار بوو ئەو لە وێ دەرێ تەنێ بوو دوێ دەمێ دەلۆتکێ دناوا گۆڕێ دەبوو و ژبەر پێلێن دتالوکێ دەبوو ژبەر گۆ با لە دیژوان بوو و دۆرا چارێ شەوێ دە ئیسال سەر گۆڵێ مەشیە و هات جەموان لێبەلێ دەما شاگرتان دیتن گۆ ئەو سەر گۆڵێ بەر بوان بەتێ ترسیان و گۆتن ئەو خەیالەتە وان ژبەر ترسین و کرن قێرین لێبەلێ ئیسا وێ دەمێ جوان ڕەگوت وێرەک بن ئەزم مەترسن پەترۆس بەرسفدا وی و گوت یا خودان گەر توی ئەمر بدەمە و ئەز لەسەر ئاوێ بێم جەمتە و ئیسا گوت وەرە پەترۆس ژلۆتکێ بەپەیا بوو و لەسەر ئاوێ مەشیا گوهەرێ جەم ئیسا لێبەلێ گاوا وی بایە بەهێز دیت ترسیا و دەست بنۆقبوونێ کرد و قێریا و گوت یا خودان من خەلاس بکە ئیسا هەما دەستێ خۆ درێژی وی گر و گرت و ژویرە گوت یا باوەرکێمۆ ماتە چما شبهە کرد گاوا ئەو کەتن لۆتکێ باسەکنی یەن گوت لۆتکێ دەبوون ژێرە سەجدە کردن و گوتن بڕاستی تو لاوی خۆدی گاوا ئەو دەرباسی ئالیێ دین بوون هاتن وڵاتێ جەنی سارتێ گاوا مرۆڤێن وی جهی ئیسا ناسکردن شاندن هەموویە دۆر و بەران و هەموو نەخۆشێن خوا ئانین جەم وی و نەخۆشان ژێ ڕجا کردن و تەنێ دەستێ خۆ لە پاشێ کنجێ وی بدن و هەمویان گۆلێ دانژی باش بوون شتوکە پیرۆز ئەنجیل سلااو و ڕێز خوش و براینی